کە ئەمڕۆ وەڵامی ئەم پرسیارانمان ئەتەوش بەڕێز کاک ئاراس ڕۆژهەڵاتی وەکو ڕاهێنەری وەرزشی بەڕێزیانە لێرە ئامادەیە بفەرمێت. فەرموو کاک ئاراس. وتیان ئاگات لە خۆت بێ. بەیانیتان باش. بەیانی باش کاک ئاراس. زۆر زۆر بەخێر بێی. سەرچاوەکان زۆر زۆر بەخێر بێی. سەلامەت بن. زۆر سپاس بەڕێزن. فەرموو بەخێر بێی. سپاس. وابزانم لە کۆنتڕۆڵ تۆزێ گوێ لێ گرتم. بەڵێ قوربان. باشە. ئێمە زۆر باسی وەرزشەکەین و جەنابتان و هەموو هاوڕێکانی جەنابت کە چەند گرنگی و تایبەتمەندی خۆی هەیە، بەڵام ئێمە پشتی ئەوە نازانین کە چەند گرفت بۆ خۆمان دروست دەکەین. باشە ئێمە مانوێ بزانین ئایا کاریگەری دووکەڵ کردن، من پەیوەستی ناکەم بەس بە جگەرەوە، بۆ هەموو ئەو بابەتانەی کە دووکەڵەکە بۆ یەکێکی وەرزشەوان خراپە یان باشە؟ سەرەتا ڕۆژی ئێوە و بینەرانی بەڕێزی کورسات باش، هیوادارم هەموو لایەک تەندروست و تەمەن درێژ بن. بێگومان کاک سەرکۆ بابەتی دووکەڵ یان کحول هەموومان ئەزانین کە خراپە، بەڵام بە ئەزموونی ئیشکردنم کە ماوەیەکی دوور و درێژە لەم بوارەیام و لەگەڵ چەندین بەڕێزا ئیشم کردووە، ناڵێم بۆ هەمووان بەڵام بۆ هەندێک کەس کارێکی ئەوەندە ئاسان نییە واز لە دووکەڵ یان واز لە کحول بێنێت. لەوانەیە هەندێک کەس هەبێت ڕووداوێک وای لێ بکات کە بە تەواوەتی وازی لێ بێنێت. بێگومان دووکەڵ کاریگەریەکی زۆر خراپی هەیە لەسەر دڵ و دەمارەکان. ئەوەی کە کەسێک تەمەنی 100 ساڵە یان 110 ساڵە جگەرە ئەکێشێ ئێمە بە زاهری ئەبینین هیچ کێشەیەکی نییە. بێگومان کێشەی هەیە بەڵام ئێمە لەوانەیە بە چاو نەیبینین. نابێتە پێوەر بۆی کە بڵێن وەڵا دووکەڵ کاریگەری نییە. بێگومان ئاراستەیەکی بڵێن دوولایەنەیە مۆزوعی خووە خراپەکان لەگەڵ وەرزشە. وەرزش ئەبێتە هۆی ئەوەی کە هاوکاریمان بکات لەوەی کە لەو خووە خراپانە دوور بکەوینەوە و نەبوونی ئەو خووە خراپانەش وامان لێکات کە ئاستی وەرزشیمان بەرزتر و باشتر بێت. زۆر باش جا کاک ئاراس ئێستا بەڕێزت وەکو کەسێک کە بۆ خۆت لە نزیکەوە بە حوکمی ئیشی ڕاهێنەرایەتیەکە ئەبینیت وەرزشکارەکان و بێگومان ئەشزانێ کامانەیان لانێ جگەرە بکێشن یان ئەهلی بەداخەوە دووکەڵ جۆرەکانی تری بنەمانە ئەوەی کە ئەیبینی بۆ خۆت تا چەند ئەوەی کە ئەگەر کەسێک ئەهلی دووکەڵ بێت لەگەڵ ئەوەی کە ئەهلی نەبێت لە کاتی وەرزشکردنا quality وەرزشەکەی جیاوازترە بۆ نمونە سی باشتر ئیشەکات یان هەر با بڵێن کاریگەریەکی تر. بەدڵنیام ئێمە دوو جۆر ڕاهێنانمان هەیە aerobic و non aerobic یانی ئەو ڕاهێنانەی کە بۆ دروستکردنی وزە یاخود بۆ بەرهەمهێنانی وزە پێویستی بە ئۆکسجین هەیە وەکو ڕاکردن و پەتپەتێن و پاسکیل لێخوڕین و ئەم بابەتانە. بێگومان پێویستی بە سییەکی بەهێز هەیە، پێوەرێکمان هەیە بۆ قیاسی ئەوەی کە جەستەی تۆ چەندێک ئۆکسجین بەکارئەهێنێ بۆ وەرزشەکە، ئەو کەسانەی کە دووکەڵ ناکێشن، ئەڵبەتە بەداخەوە لە ئێستایا لە ڕۆژگاری ئێستایا ژینگەکەمان بەهۆی سەیارە و موەلیدە و ئەو کارگانەکە و دووکەڵانەکەنە خۆڵبارانەکە یانی خۆی لە خۆیان زۆر پاک و خاوێن نییە. یا تۆ دووکەڵەکەشی بکەی بەسەرا ئەوەندەی تر کاریگەری لە ئاستی وەرزشی ئەکات. باشە من لە پێشەکیەکەشا باسی ئەوم کرد یانی من بەرکەوتنم هەبووە لەگەڵ جا خەڵکم بینیوە یانی هاتووە بۆ هۆڵی وەرزشەکە کە هاتووتە ناو هۆڵەکەو بۆنەکەی ناوەکەی داگیر کردووە یانی ئەڵێی لە کیسی ئەچێ ئەو دوو سەعاتە جگەرەی نەکێشاوە بەس لە دەرەوە خێرا دوو جگەرە ئەکێشێ سوود لەو وەرزشە ئەبینێ کاک ئاراس؟ هەمیشە کاک سەرکۆ ڕێنمایمان کردوون ئەو بەڕێزانە کە بەداخەوە ژمارەیان زۆریشە توانە لانی کەم سەعاتێک یان دوو سەعات پێش و پاش یەکەی ڕاهێنانەکەت ئەو کارە مەکە. چونکە تۆ پێش ڕاهێنان جەستەت پێویستی بەوە هەیە کە هەم سیستمی ATP هەم سیستمی بەرهەمێنانی وزە سیستمی سییەکانت ئامادە بن بۆی کە تۆ ئەو یەکە وەرزشیە بە سەرکەوتووی بەڕێ بکرد. جەنابیشت فەرمووت ڕاستەوخۆش دوای ڕاهێنان تۆ سەعاتێ سەعات و نیوێ جەستەت شەکەت کردووە پێویستی بە خۆراک هەیە پێویستی بە هەوایەکی پاک هەیە ڕاستەوخۆ چیت دووکەڵەکە ئەکێشی ئەکید لەوانەیە لەو لەحزەیا تۆ هەستی پێ نەکەیت بەڵام لە درێژماوەیا کاریگەری زۆر خراپ بەجێیەڵێت. ئەی بەداخەوە جا ئێستا بەداخەوە ئێمە هەر میوانمان هەبووە یاریزانی لەشجوانی بووە لە ئاستێکی زۆر باڵا و پاڵەوانەتیەکانیشا وتویەتی ئەها چون ئەمان تەنشیفی قورستان هەیە ئێوە بە گشتی باسەکە ئەڵێن لەبەر تەنشیفەکە پەنای بردۆتە بەر جگەرەکە یانی ئەها کە دەیانتوانێ هیچێک بخۆن لەو تەنشیفی پێ ئەڵێن وایە؟ بەڵێ بەڵێ خۆ وشک کردنەوە. هەرەوە ئەڵێ چون پێم وابێ نابێ زۆرێک لە خواردنەکان بخۆن خواردن ئەبێ زۆر کەم بکەنەوە. ئەڵێ لە تا وایتر پەنامان ئەبردە بەر جگەرە کێشانەکە ئەوە پێم وابێتر زۆر خراپتریشە وایە؟ بەدڵنیایەوە ئەو بەڕێزانەی کە یاریزانی ڕشتەی لەشجوانین و بەشداری پاڵەوانێتییەکەن. لەگەڵ ئەوەی کە ڕاهێنانێکی قورسەکەن و لە قۆناغی خۆوشککردنەوەیە بڕی کالۆری یاخود بڕی خۆراک زۆر زۆر کەمەبێتەوە لەگەڵیا چالاککەرە هۆرمۆنەکانیش بەکارهێنن لەوانەیە کاریگەرەکانی بۆ ئەوان کاریگەرە نەرێنەکانی لەوانەیە بۆ ئەوان دوو ئەوەندە و سێ ئەوەندە بێت. باشە باسی بابەتێکی کە بکەین یانی ئێستا بینی زۆربەی گەنجەکانمان ئەوانەی کە لە پێش هەژدەیان یاخود سەروو هەژدەن ماشەڵڵا ئێستا هەموویان ئەوەنە باڵا بەرز و کەفە و ئەوەن یانی من ئەمانە ئەم دیاردانەی کە ئەیبینم حەزەکەم بە جەنابت بڵێم بۆی بینەرانی گوێیان لێمان بێ کە بینیان لە شوێنێکی ئاوا داخراوە یانی هاتووە بۆ وەرزشکردن لە شۆرتەکەیا vape ی پێیە یانی زۆر جار ئەڵێم خۆمە جگەرە نییە ئەمە لە زۆر شوێنا وەڵامیش دەیاتەوە لە زۆر شوێنی ڕەسمییا ڕێگە پێدراوە بەڕێزتان وەکو ڕاهێنەرێ ئەم vape ە ئەکێشێت و وەرزشەکە سوودی لێ بینێ؟ بەداخەوە کاک سەرکۆ یانی منداڵ و مێرد منداڵ ئەبینم کە ئەوەیان پێ یانی زۆر خەفەتی لێ ئەخۆم بەدڵنیایەوە لەوانەیە لە ئێستایا زۆر پێوەیان دیار نەبێت بەڵام کاتێک ئەگەنە تەمەنی مەسەلەن 30 ساڵ و 40 ساڵ ئەو کاتە بۆیان دەرەکەوێت کە چ هەڵەیەکیان کردووە من هەمیشە بە هاوڕێکانم ئەڵێم ئەڵێم ئەو جیلەی ئێمە کە تەم موالیدی حەفتاکان و مەسەلەن شەستەکان لەوانەیە لەم جیلەی ئێستا زۆر باشتر بێت یانی تۆ بە دەگمەن مەسەلەن کەسێک لە جیلی ئێمە بینی ئەو هەموو کێشە تەندروستی هەبێ کە کە جیلی ئێستا مەسەلەن 18 ساڵە کێشەی کارەبای دڵی هەیە 20 ساڵە داء الملوکی لەگەڵایە 25 ساڵە پێش شەکرەیەتی یانی مەسەلەن کۆمەڵێک مەشاکلی زۆر گەورەیان هەیە ئەڵبەتە ئەمە بە تەنیا مەوزوعی دووکەڵەکە نییە شێوازی ژیان بە گشتی کەیە خەون لەم ڕۆژانە یانی یەکێک لە بەناوبانگترین کتێبەکان کە پەیوەستە بە خەوە بۆ چییە خەوینی دکتۆر ماثیۆ وۆکەر تەواوم کرد کە 500 ئەوەندە لاپەڕەیە باسی ئەوەیە کرد کە ئەو هۆکارانەی وامان لێکەن خەومان تێکچێت لەم لەم سەردەمە هۆکارەکان چین بۆی کە خەومان تێکچێت یان ئەگەر بە وردی بیخوێنیتەوانێ بۆ دەرەکەوێت کە بەدەر لە مەوزوعی دووکەڵ و کحول و نەبوونی جوڵە مەوزوعی خەو چەندێک موشکیلەیە لە درێژماوەیە چیت لێ ئەکات یانی تەنانەت لە بەشێکیا ئەوەی شوبهاندووە ئەڵێ گەر ئەفسەرێک یاخود کەسێک لە شوێنێکا خەفەر بێت ئێشکگر بێت وەکو پێویست نەخەوێ یان کەم بخەوێ کاتێک کە بەیانی سەیارەکەی لێ ئەخوڕێ ئەڕاتەوە بەرەو ماڵەوە وەکو وایە لەژێر تەئسیری کحولا ئۆتۆمبێل لێ بخوڕێت یانی مەوزوعی پەرچەکرداری بەرامبەر بۆی کە کەسێک یەتە بەردەمی سەیارەیەک یەتە بەردەمی سەرخۆشێک کە بە مەی سەرخۆش بووە ڕەد فعلی چۆنە ئەمیش هەر بە هەمان شێوەیە بە لەبەرئەو خەوەکەش زۆر زۆر تەئسیری هەیە بێگومان ئەو منداڵە یاخود ئەو مێرد منداڵە یاخود ئەو لاوەی کە vape ئەکێشێت یاخود دووکەڵ ئەکێشێت بەدەستهێنانی ئەنجام وەکو کەسێک نییە کە ئەوە ناکە بەڵام لە هەموو حاڵەتێکا من ئەڵێم جوڵەکە بکرێت باشترە باشە ینی بەوەشەوانێ جوڵەکە بکرێت باشترە نەک ئەوەی کە تۆ جوڵەشت نەبێت و دووکەڵیش بکێش یان جوڵەشت نەبێت و کحول بخۆیت یان جوڵەت نەبێت و fast food و خۆراکت ناتەندروست بێت. ئەم وەکو لایەنە نەرێنیەکانی زۆر جار ئێوەی وەکو ڕاهێنەر لەگەڵ ئەوەی کە ڕێنمایی وەرزشی ئەیەن یانی بۆ نمونە کەسێک لەوانەیە بێتە ناو هۆڵەکانەوە، بۆ نموونە بۆ لای جەنابتان، بۆ لای هەموو ڕاهێنەرەکان، چەنە ڕێنمایی وەرزشییەنێ، ئەمنەش ڕێنمایی خۆراک و دوورکەوتنەوە لە خووە خراپەکان، ئەو خووە خراپانەش وەکو دووکەڵ و کحول و ئەو بابەتانەی ترە. زۆر کەس هەیە ئەمە ئەبێتە دەرفەتێک، وەکو سەحەر ئاماژەی پێ وتی، لەوانەیە بێتە دەرفەتێک بۆ تەرکدانی. من ئەڵێم و هیلاک بوون و وەرزشاکەم، بۆچی جارێکی تر خۆم عەزێت بم؟ هەندێک کەس نا. هەیە بەرە بەرە کەمی ئەکاتەوە لە ژێر ڕێنمایی ئێوەیە بۆ نمونە گەر ڕۆژێک دوو پاکەتی خوارد بیکا بە پاکەتێک گەر لە سەعاتێکا چوار جگەرەی کێشا بیکا بە جگەرەیەک ئەمەش بۆ خۆی ڕێگایەکە بۆی کە تۆ بتوانی بەرەو کەم بوونەوەی بەری ئێوە تا چەند لەگەڵ ئەم پلانانەیان بۆی کە خەڵک بە باشی بێتە پێشەوە لە وەرزش و سوودی لێ ببینێ چونکە ئەڵێ تەرک کردنی پزیشکە بەڕێزەکان ئەڵێن لەوانەیە ڕاستەوخۆ کاریگەری بەجێ بێڵێ لەسەر لایەنی دەروونی بەڵام ئەگەر بە پلان بڕۆی لەوانەیە کەسەکار پەشیمان بووبێتەوە چەند ساڵێکە کێشاویەتی. کاک سەرکۆ بەداخەوە ئێمە لێرە خەلەلێکمان هەیە ئێمە ئەکادیمیای تایبەتمان نییە بە پێگەیاندنی ڕاهێنەری وەرزشی یعنی ئەوەی کە هەیە من لە زۆر بەرنامەی تریشا باسم کردووە لە بەرنامەیەکە لە NRT بە بەوردی باسی ئەو بابەتەمان کرد بەڕاستی حەقە ینی لایەنی پەیوەندیدار مشوری ئەو بابەتە بخوات. لە وڵاتە پێشکەوتووەکانی وەکو ئەمریکا و کەنەدا پێگەیاندنی ڕاهێنەرێکی وەرزشی هیچی کەمتر نییە لە پێگەیاندنی دکتۆرێک، چونکە لە هەردوو حاڵەتەکەیا تۆ مامەڵە لەگەڵ تەندروستی و جەستەی ئینسان ئەکەیت. ئەکید وەکو لایەنی ئەکادیمی ئەگەر ڕاهێنەرێک ڕاهێنەرێکی ئەکادیمی بێت. ئیشی ئەو بەس ئەوە نییە پلانی ڕاهێنان و پلانی خۆراک بۆ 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 client ەکانی بۆ وەرزشکارەکانی یان بۆ کڕیارەکانی دابنێت. بابەتەکە زۆر زۆر لەوە قوڵترە یانی پێویستە ڕێنمایی تەواوی باتێ لەسەر شێوازی ئیشکردنی جەستەی چۆن جەستەی مامەڵە لەگەڵ خۆراکا ئەکات بۆچی پێویستە بخەوین بۆچی پێویستە خۆراکمان مەسەلەن باش بێت ئەو قسەمان زۆر بیستووە یانی هەمووان ئەڵێن ئەڵێن پێویستە خۆراک و خەوت باش بێ okay وەرە بۆمی ڕوون بکەرەوانێ تۆ گەر دووسێ کتێبت لەبارەی خەوە نەخوێندبێت تۆ ناتوانیت زانیاری وردی بێتێ لەبارەی خەوە لەبارەی زیانەکانی نەخەوتن و کەم خەویەوە. ئەگەر کۆمەڵێک دەوراتت لەبارەی خۆراکەوە نەبینیبێ، ئەگەر کۆمەڵێک کتێبت لەبارەی خۆراکەوە نەخوێندبێتەوە، ناتوانیت ئینسا گەر زۆر جار مەسەلەن کە لەگەڵ کەسێکا قسە کە وەڵام بێزار بوون لە سنگی مریشک و نازانم پەتاتەوەمانە یانی وازانن خۆراک بەس لە سنگی مریشک و پەتاتە پێکهاتووە لە سپێنەی هێلکە پێکهاتووە بابەتەکە بۆ جۆرە نیە من client م هەیە overweight یانی لە 100 کیلۆیە بەرنامەیەکی خۆراکم بۆ داناوە لە ڕۆژەکە کتکاتێکیشم بۆ داناوە کتکاتە خوات. کتکات و نەستەلێ چونکە پێش ئەوەی کە تۆ وەکو کەسێک هەر فەرمان بکەیت ئەمە بکە و ئەوە مەکە و ئەو بکە ئەو مەکە لەوانەیە بەرامبەرەکەت زوو بێزار بێت و واز بێنێت گرنگە لانی دەرونیش بخوێنیتەوانێ ئەم کەسە لە ڕۆژێکا پێنج ژەم خۆراکی تەندروستە خوا بەڵام کاتێ لە ناوەڕاستی ڕۆژەکە کت کاتێکە خوا هەست بۆ ناکە کام خەریکە ڕێجیم ئەکات لە نێوان دوو کەوانە من ناوی نانێم ڕێجیم یانی ڕێکخستنی خۆراک بەڵام با بڵێین ڕێجیم بۆی کە زۆرنەی خەڵکی تێبگەن کاتێک لە ڕۆژەکە کت کاتێکە خوات لە ڕووی دەروونیەوە ئاسوودەیە چونکە شەکریش یان وەکو کحول و وەکو جگەرە ینی هەمان ئیشەکات لەسەر وەرگرەکانی مێشکانی هەستی دڵخۆشیت پێبەخشێت. ساوانی کە جگەراکێشن بۆی کێشن ینی هەزار زیان و دەردی کابڵ سوودێکی هەیە سوودەکەی ئەوەیە هۆرمۆنی کۆرتیزۆل یان هۆرمۆنی سترێس یان هۆرمۆنی دڵەڕاوکێ دابەزێنێ نیکۆتینەکە. باشە جا مادام باسی ئەو کێشە سەرووی سەت کیلۆکەت کرد کاک ئاراس ئەزانین هەندێک لە هاووڵاتیان لەوانەیە ئەم گرفتی زۆر خواردنەیان هەبێت یان ئەوەی کە بەداخەوە ئێستا شەکر زۆر ئەخۆن ئەو خواردنانەی کە کەربۆهیدرات و شەکری زۆر تیایە یان هەر هۆکارێکی تر تایبەت بێ بە خواردن بەڵام ئەڵێ زۆر بۆم سەختە ئەوەی کە گۆڕانکاری بەسەر خواردنەکەی خۆما بهێنم ئیرادەکە سەختە دروستی کا لەخوا وەرزش چۆن ئەتوانێ یارمەتی دەر بێت بۆ ئەوەی کە بۆ نمونە تۆ بتوانی بڕی خواردنەکەت کەم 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 بکەیتەوە یانی ئەسڵەن ئارەزووت بۆی کەم بێت. خاتوو سەحەر بڕوام پێ بکە یانی ئەگەر تۆ لەگەڵ ئەو client انە بی بە هاوڕێ قسەی لەگەڵا نەکەیت بابەتەکانی بۆ ڕوون نەکەیتەوە بە نموونە ئاستەمە تۆ هەر فەرمان بکەیت و چاوەڕێ ئەو بکەی ئەو جێبەجێی بکات بابەتەکە بۆ جۆرە نیە مەوزوعی خۆراک ئەڵبەتە شێوازی ئیشکردنی من تۆزێ لەوانەیە لەگەڵ هاوکارەکانما جیاواز بێ ئەوەندەی ئیش لەسەر mindset ئەوەندەی ئیش لەسەر مێشکی ئەکەم ئەوەندە ئیش لەسەر جەستەی ناکەم یانی من تێگەیەنم بۆچی پێویستە شەوانە زوو بخەوێ بەیانیان زوو هەستێ بۆچی پێویستە ڕیاضە بکات بەداخەوە لێرە سوودەکانی ڕیاضە زۆر زۆر بچوو کراوەتەوە یان وەرزش زۆر بچوو کراوەتەوە تەنیا لە مەوزوعی لەشڕێکی و کێش دابەزاندنە تەسک کراوەتەوانێ سوودەکانی زۆر زۆر لەوە زیاتر و زۆر زۆر لەوە گەورەترە چڕی ئێسکە، ڕێکخستنی هۆڕمۆنەکانە. یانی من نموونەیەکی سادەتان بۆ بگێڕمەوە، هاوڕێیەکم کە تەمەنی لەوانەیە 50 ساڵ یان 51 ساڵ بێت، ئەلەم ڕۆژانەیە چێ بۆ ماڵی ناسیاوێکیان کە یەتە دەرەوە، دوور لە ڕووی جەنابتان و بینەران، لە کاتی بەستنی قەیتانی پێڵاوەکە قاچی ئەسووڕێ، لە دوو شوێنە ئێسقانەکانی شکاوە. تەلەفۆنی بۆ کردم وتی کاتی خۆی کە تۆ پێتە وتم ڕیاضە بکە بۆ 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 چڕی ئێسکەکانت، گاڵتەم پێ هاو. وتی لە جووڵەیەکی زۆر سادەیا دوو ئێسقانم شکاوە. ڕاستە. ئەو کەسانەی کە ئەچنە تەمەنەوە عادەتی هاوسەنگیان تێکەچێ و ئەکەون بە عەرزا، لەوانەیە زۆرینمان بیستبێتمان خاتوونێک یان بەڕێزێک پیاوێک لە کاتی دەستنوێژ گرتنایان چووە بۆ مزگەوت هەڵخزاوە کەوتووە حەوزی شکاوە هەتا ماوە بێ بە ئەرک بۆ دەوروبەرەکەی. فلەبەرئەوە ڕیاضە بەس بۆ قەڵەوەکان نییە، ڕیاضە بەس بۆ دابەزاندنی کێش و لەشڕێکی نییە. یانی من وەکو خۆمە بەنمونە گەر پیڵم سی ساڵە ڕاهێنان کردن بە قورساییەکم لەوانەیە کەسێکی ئاسایی لە دەرەوەم ببینێ نەزانێ کە من ڕیاضەشەکەم گرنگ نییە بەلامەوە جەستەم چۆنە گرنگ ئەو هەستەی کە تیایا ژیم هەستی ئەوەی کە نەخۆش نیم دەرمان بەکار نایەنم تەندروستیم باشە هێزێکی باشم هەیە. کاک ئاراس هەر توێژینەوەکان سەلمانویانە چەنێ بۆ نەخۆشیە دەرونیەکان باشە بۆ خەمۆکی و ئەمانە. خۆی زۆر کات ئێمە ئەو قسەی جەنابت زۆر جوانە یانی کە لە شتێک نەزانین با قسەی لەسەر نەکەین یانی ئەمە زۆر زۆر گرنگە جا بە تایبەتی ئەو بابەتانەی کە پەیوەستە بە جەستەمانەوە پەیوەستە بە بابەتەکانی کە خۆمان ئیشی لەسەر ئەکەین یەکێ لەو خاڵانەی کە زۆر گرنگە کاک ئاراس بۆ بۆ کەسانەی کە کێشێکی زۆریان هەیە ئەمە بۆ کەسی ئاسایی کەوتمان دووکەڵ بکە کحول بخواتەوە لەوانەیە. زۆر زۆر زیانی پێ بگا. کەسێکمان هەیە لەوانەیە کێشێکی زۆر زۆری هەبێ تایبەتی ئەم گەنجانەمان من دایمە ئەڵێم نەگەیشتووە بە 18 110 کیلۆ 120 کیلۆیە یانی نەیزانیوە بەخۆی نەزانیوە ئێستا بیری کەوتۆتەوە بۆ دایک و باوکەکە وتوێتی تخوا وازی لێ بێنە با لە ژوورەکەی خۆی بێت و شەو سەعات سێی شەو ئەمەنە لەسەر کۆمپیوتەرەکە بووە ئێستا هەموومان ڕۆژانە ئەم گەنجانە بینین کەمترین گەنجە بینی عەینەکی لە چاوە نەبێ هەر هەمووی چاوی کز بووە مناڵە ئاخر ئەو ماساتە بۆ بۆ مستەقبەلی باشە یەعنی بۆ نمونە زۆر گەنجمان هەیە وەکو جەنابت وتی دڵی تەواو نیە یانی ئەو تەوەری کەمان هەیە دکتۆر سەرکەوتمان لای بەڕاستی و پرسیاری لێکم یانی بۆ گەنجەکانمان ئەم گرفتیان هەیە یاخود لە سەعات سێی شەوە ئەم fast food بانگ ئەکات بە delivery ئاوەکەشی لەگەڵایە تاقەتی نیە بچێتە خوارەوە ئاوەکە لە سەلاجەکە بێنێ یانی ئەمانە هەمووی گرفتن ڕۆژانە بەرمانەکەن زۆر ڕاستە. وەختێ بیریەکەوێتەوە ورگی ئەمەنەیە ڕانێکی ئەمەنەیە لەگەڵ ئەوەشا vape ئەکێشێ و جگەرە ئەکێشێ و مامەڵەکردنی ئەمانە چۆنە؟ کاک سەرکۆ بوون بە. تومەز گەنجیشە تەرک کردنی بمبورە زۆر زەحمەتە. تاوانی خۆی نیە ئەوەندەی تاوانی دایک و باوکەکەی ئەوەندە تاوانی خۆی نیە بەڕاستی بوون بە دایک بوون بە باوک بەرپرسیارێتیە یانی دەردی جەنابت ئەڵێیت نازی هەڵەگرێت fast food ی بۆ بانگ ئەکات نازی هەڵەگرێ بات یانی ئاشنایەکە بەو شوێنانە لە باتی ئەوەی کە ئاشنای بکا بە هۆڵی وەرزشی و بە وەرزش و بە ڕووکردنە ژیانێکی تەندروست ئاشناکات بە یانی لەوانەیە ئێستا گەنجێکی ئەم سەردەمە من کە تەمەنم 50 ساڵە لەوانەیە بەقەدەر ئەو شارەزای ئەو شوێنانەی کە fast food و ئەم بابەتانەی تیا فرۆشێ شارەزا نەبم. ڕاست. یانی بەداخەوە وەکو عەرزم کردن زۆر گرنگە دایکان و باوکانیش ڕۆڵیان هەبێ لەسەر ئەوەی کە ئاگایان لە مناڵەکانیان بێت هانیان بن کە وەرزش بکەن. من هەمیشە بە گەنجەکانیش ئەڵێم ئەڵێم ئێوەش هانی دایک و باوکتان بن بۆی کە وەرزش بکەن. وەکو نمونە پێیان ئەڵێم ئەڵێم من کچێکم هەیە یەکێک لەو هۆکارانەی کە وام لێکا وەرزش بکەم بۆی کە تەمەنم گەیشتە 70 و 80 ساڵ ئەو نەیەت مەشغوڵی من بێت خزمەتی من بکات من جەستەم لە ئاستێکا بێت کە بتوانم خۆم بەسەر پێی خۆمەوە بوەستم خۆم خزمەتی خۆم بکەم ئەویش چێژ لە ژیانی خۆی ببینێت. ڕێک وایە. قسەیەکی زۆر جوان هەیە ئەڵێ سەرمایەکانی مرۆڤ بۆ داهاتووی بەتایبەت، ڕاستە ئێمە زۆر جار ئەڵێین ئەگەر مناڵێکمان هەبێ مناڵەکەمە هەموو تەرکیزمان ئەخەینە سەرەوە بەڵام لە ڕاستییا کەسێکی هەر لە بوارەکەی بەڕێزتان قسەیەکی زۆر جوانی کرد ئەیوت سەرمایەی تۆ بۆ داهاتوو ئێسکەکانتە ماسولکەکانتە بۆیە ئێستا کە ئەتوانی کاری لەسەر کە بەهێزی کە بۆیە بە قسەکەی جەنابت دواڕۆژ نەبی بە دەردەسەر خوانەخواستە بۆ ئەوان سپاست ئەکەین مەمنون بۆ زانیاریەکانت. سەلامەت بن. زۆر زۆر سپاس کاک ئاراس.